ئەمەلو دەست پێ بکەم وا بڕیارە لە پارێزگای سلێمانی پارێزگاری سلێمانی بڕیارێکی تازە دەرکات لەگەڵ بازرگانەکانە لەسەر ئەوە ڕێبکەون کە لەمە دو سەرجەم بازرگانەکانی سوتەمەنی ئازادانە نەوت بێنە ناو پارێزگای سلێمانیەوە دیارە ئەوەش بۆەوە گەڕێتەوە کە لە ماوەی ڕابردووە نەوت نرخێکی گرانی هەبووە نرخی بەرمیلێک نەوت گەشت بۆ 150,000 ئەم هەوڵی پارێزگاران بڕیاری پارێزگار بۆ ئەوەیە کە بێوێ جارێکی تر نرخی نەوت داب بزنێتەوە وەکو خۆمانەزانین ڕۆژ بە دوای ڕۆژ پلەکانی سەرما زیاتردا بزنوە لەگەڵ ئەوەیش لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە هیچ بەشنەوتێک بەسەر هاوڵاتیاندا دابەش نەکراوە ئەمە یەک وە دووەمیان لەلایەن پەیمانگای کوردستانەوە هەفتەیەکی بەخشین ئەنجام مەدرێ لەم هەفتەیەدا کۆمەک و هاوکاری بۆ دوو شوێن کۆکرێتەوە شوێن یەکەمیان نەخۆشخانەی هیوایە کە تایبەت هەبە توشبووانی نەخۆش شێرپەنجاوە کۆکردنەوەی کۆمەکی دووەم بریتیە لە بەشەخۆراک کە ئەم بەشەخۆراکەش تایبەتە بێ بەو خوێندکارانەی کە لە ناو بەشە ناوخۆیەکانە ئەمێننەوە بەڵێ هێرشە مەزانیارەکانی سلێمانی بوو بە کورتی